دۆستێکی کشتوکاڵی دەکەینەوە کە تایبەتە بە هەم خەرجکردنی پارەی گەرمی جوتیارانی ساڵی 2014-2016 و هەمیش ئەو پرۆژانەی کە لە هەرێمی کوردستان جێبەجێکراون بۆ پێشخستنی کشتوکاڵە و لە هەمان کاتدا کۆمەڵێک یاخود ژمارەیەک پێشانگای کشتوکاڵیش لە ماوەی ئەم مانگە و تاکوکۆتایی ئەمساڵ لە هەرێمی کوردستان لە شارەکان دەکرێنەوە. ئەمووی پاڵپشتیە بۆ جوتیار و بەرهەمی کشتوکاڵی بە تایبەتی بۆ پێشخستنی سەکتەری کشتوکاڵ بە میوانداری هێمن سەید مورات بەڕێبەری گشتی کشتوکاڵی هەولێر. کاکە من زۆر بەخێر بێ. هەواڵێکمان هەبوو کە هەر جەنابیشت لەدوانت دابوو لەبارەی زیادبوونی بەرهەمی خۆماڵی لە سنووری پارێزگای هەولێر تایبەتی بەرهەمی کشتوکاڵی. باسی ئەوە دەکرێت کە بەرهەم زیادی کردووە پێداویستی ناوخۆی هەولێری پڕ کردوتەوە سنووری پارێزگای هەولێر، ئەمە چۆن ئەو بەرهەمە زیاد کراوە؟ سپاس بۆم دەرفەتە. نکۆڵی لەوە ناکرێت کەەوە لە کابینی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان کشتوکاڵ بزانەوە چی بەرچاوی بۆ خۆیەوە بینیوە. ئەوەش وای کردووکەوە لە هەردوو بەشی ڕووەچی و ئاژەڵی بەرهەمەکان سەرڕای ئەوەی کەوە پێداویستی ناوخۆ پڕ دەکەنەوە پێویستی بۆی هەبووکەوە دەرفەتی بە بازارکردنی بۆ بەرەخسێت لە شوێنەکانی دەرەوەی هەرێمی کوردستان. بۆیە خۆشبەختانە لە چوارچێوەی ئەو لێک تێگەیشتنەوە کار ئاسانیکەوە حکوومەتی هەرێمی کوردستان ڕەخساندوێتی لە نێوان وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کشتوکاڵی حکوومەتی بەغدا توانراو لێک تێگەیشتنەوە بێتە مایەی ئەوەی کەوا زیاتر بەرهەمی کشتوکاڵی خۆمان لە شارەکانی دیکەی ژێر کۆنتڕۆڵی حکوومەتی عێراقی ئەو بەرهەمانەی کەوا لە حەزمی پێداویستی خۆمان زیاتر بن دەوێت بە بازاری بکەن. وێ پێداگری لەسەرەوەی کراکەوە چی دکا ڕێگری لە بەرهەمی ناوخۆی کشتوکاڵی هەرێمی کوردستان نەکرێت بەو مەرجەی کەوا پشتگیریان پێ بدێت لە ڕێیان بەڕێبەرایەتی گشتی کشتوکاڵی. بازاریان چۆن بوو؟ بازارەکە خۆی لەوە دەدیتەوەکەوە ئەمە ساڵانی پێشوو نکۆڵی لەوەی ناکرێت کاتێک بەرهەمەکانی جوتیاران پێڕادەگەیشت بۆ بەڵا لە سەرشانی برا جوتیارەکانمان نەمایان دەزانین لەکوێ بە بازاری بکەن. زۆر زار خۆپیشاندان و ڕێگری و گرفتیش بۆ حکوومەت دروست دەبوو. وێ ئێستاگەر تێبینی دەکەی لەو ساڵ و ساڵانی ڕابردووکەوە ئەو گرفتە زۆر کاڵ بۆتەوە، زۆر کەم بۆتەوە. ئەوەش لە سوارچێوی ئەو پشتگیری ئەو کار ئاسانیکەوە حکوومەتی هەرێمی کوردستان دەیڕخسێنی بۆ برادجوتیارەکان تاوەکو دەرفەتی بە بازارکردنیان بۆ بڕخسێ لە شارەکان ژێر کۆنتڕۆلی حکوومەتی عێراقی. ئەو ساڵ ئێمە ئەو بەرهەمەی کەوا لە عەلوەی هەولێر بە بازار کرا دەتوانم بڵێم هەموو ئەو میوە و ئەو سەوزەیە کەوا لێ بە بازار کرا بەشی هەرە زۆری بەرهەمی برادجوتیارەکانی خۆمان بوو، دەستڕەنجینی برادجوتیارەکانی خۆمان. تەنها چەند بەرهەمێکی دیاریکراو هەیە کەوا لەگەڵ کەشوهەوای هەرێمی کوردستانە دەگونجان ئەوانە هاوردەکرابوون. دەنا سەرڕای ئەوی کەوا بەرهەمی ناوخۆی ئەو بەرهەمە پێداویستی ناوخۆی پڕ کردبووە ڕەوانی شارەکان کرا و 8400 پشتگیریماندا واتە 8400 کامیۆن بەرهەمەکانی برادجوتیارەکانی هەڵگرتووە زیاتر لە 20 تۆن لە بازارەکانی دیکەی برا. باشە کاکە، ئێستا لە وەرزی هاوین ئێمە بێخەم دەبین، بەڵام وەرزەکانی دیکە وەکو پاییز، زستان، بەهار، یعنی ئێمە کێشەی کەمی بەرهەمانێ بەتایبەتی ئەو پێداویستە سەرەچانەی کە لە خواردندا دروست دەبن. ئێوە چ پلانێکتان هەیە بۆ ئەوەی لە زستانیش ئەو بەرهەمانە زیاد بکرێن یان بتوانن پێداویستی ناوخۆ پڕ بکەنەوە؟ ئەو گرفتە تەنها لە کوردستان یان لە عێراق نییە، بەڵکو لە زۆربەی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوین ئەو گرفتەی تێدا ڕەنگ دەداتەوە. بۆ ئەوی چارەسەری ئەو گرفتە بکرێت بیر لەوە کراوەتەوە کەەوە خانی و پلاستیکەکان ژمارەیان زیاد بکرێت و هەروەها چاودێریش بکرێن. بۆ بەرچاوڕوونی بەڕێزە تەنها لە سنووری پارێزگای هەولێر زیاتر لە 3248 خانی و پلاستیکی هەیە. ئەو خانی و پلاستیکان دەتوانن بەرهەمی باش و بەپیت بە بەرهەم بێنن. بۆیە هەنگاوەکان نەوەستاون لەسەرەوەی تەنها لە وەرزی هاوین بەرهەمان هەمی بەڵکو لە وەرزەکانی دیکەش ئەمە پشت بەخوا بەرهەمان دێت. زۆر باشە. لەبارەی پرۆژەکانی دیکەی کشتوکاڵی چی کراوە؟ چەند پرۆژەتان جێبەجێ کردووە؟ چ پلانێک هەیە بۆ دروستکردنی پرۆژەی زیاتر؟ پرۆژەکانی سامانی ئاژەڵی ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە. خۆی ئەوەش خۆی لەوە دەبینیتەوە کەوا ئەو پشتگیرەی بۆ پرۆژەکانی سامانی ئاژەڵی دەکەن کەوا لەو سنوورەکان ڕێگری دەکرێت لە هاوردەکردنی بەرهەم کەوا لێ ناگەڕێن پەلەوەر و هێلکە هاوردە بکرێن تاوەکو ببتە گرفت بۆ برادجوتیارەکانمان. بۆیە ژمارەی پرۆژەکانی سامانی ئاژەڵی پەلەوەری گۆشت ڕۆژ بە ڕۆژ لە زیادبوون دایە. بۆ نمونە لە سنووری پارێزگای هەولێر زیاتر لە 570 پرۆژەی پەلەوەری گۆشتمان هەیە. سەرڕای ئەوەی کەوا پێداویستی ناوخۆمان بە دڵنیاییەوە پڕ دەکاتەوە بەرهەمەکان لە پێداویستی ناوخۆمان زیاترە پێویستی بۆی هەیە کەوا لە شارەکانی دیکەی حکوومەتی عێراقی بە بازار بکرێن. و هەروەها پرۆژەکانی هێلکەی خواردن ئێستا 15 پرۆژەی هێلکەی خواردنمان هەیە لە سنووری پارێزگای هەولێر. دیسان ئەوەش پێداویستی ناوخۆمان پڕ دەکاتەوە پێویستی بەوەی هەیە لە بازارەکان و لە شارەکانی دیکە بە بازار بکرێن. بۆیە پرۆژەکان کەوە سەرڕای پێداویستی خۆمان پڕ دەکاتەوە بۆ تا سەرچاوی ئابوریەکی بەهێز کەوا بتوانی پارێز لە شارەکانی دیکە بێنیتەوە کوردستان و کوردستان زیاتر وژانەوەی ئابووری تێدا بخۆوە. بڵێ، بینە سەر خەرجکردنی پارەی گەرمی جوتیاران دیارە هەواڵێکی دڵخۆشکەر بوو بۆ جوتیارانیش کە بابەتی
قرضی 2014 و 2016 دوای خرج دکرید اگر 2014 بنوم نتوابو راست خود از به 2015 و 2016 دکرید او پروسه بردام ده به پیشوی باسی او قرض کنه بکن که وقت سنساب و که کلا کب بو گرفتک بو بو برازو تیاره که من دروز بو با باسی پروسه به بازار کن میسا به بازار کنی گن می سالی 2022 بکن خوشبختانه هیچ پاره چی سالی 2022 نما هر همو برازو تیاره که من شایسته داره یکانی سالی 2022 هم ورگتو او گن می که وارا دست کره و لسایلو کانی حکومی و هر و او سایلوانه که و لکرتی تایبد نیوان حکومتی حریم کلستان و کرتی تایبد که و آمده کرابن همو او شایسته داره این برازو تیاره که من وریان گرتوا لهمان کاتیش دکه او گرفته ها بوله سالانی سرد و پازه و شازده بسپاس و با حکومتی حریمی کردستان و هاو لکانیان که توانیان او لیک تیگیش نبکن و رزامندی با حکومتی عراق بیدن که او شایست داره این او حقی برا زو تیاره ما کسندین سال بو که و ما فکانیا بن پی کرابون خوشبختانه گیشن او قناقی که و بتوانی شایست داره کانیان بو بگرین و استاکه ای سالانی 2014 آمده کرا و برز بندی ده دیل او برا زو تیاره که و زودتر گنمی خواهن لسال سالی 2014 را دستی سایلو کردو استاد توان بتسن شایسته در کانی خو انور بکری بله هم سید مراد برابری گشت کشتوکالی هولیر زو سپاس کلا گل ماوز سپاس بو برست